سلاو رز بارزان که مال آفرین موانه سهمی فرکاری ادبو پریمیر پروتان پیش کش دکم لموانه دا باسی منتاش کردنی دنگ دکیم لگل مامن لوانه دو هم دا باسی هنانی فایل کان من کرد بوناو پریمیر هر بمشو دا چینم فایلانه دینین و ما باستا دنگه که شمشالی قلمارم آماده کردوا سرطا دنگه که دینین لیر دنگه که بمشو دا بینین دو کلیکی لسر دکن دیتا هم بشه سره و اگر همو دنگه که من به هر لیره و بمشه و دی چشین دیتا تایم لاین بمشه و یا اگر بمانه بشه که دنگه که من به لیره حالی دب جیرین با نمونه لچورا دمانه و زاینی لیره و شمشاله که دست پیدا کرد تتوانی لیره ببرین یا لسر کیبورد دوگمه آی لیب دین تا آنمونه تا ایره دمان هوه لیرش دیسان دو تتوانی سر کیبورد دوگمه او لیب دین او بشه که دیاری من کردوا دی تنیا او بشه دتوانیم چشینه خواروا تنیا او بشه حتا خواروا که حلمام جار بود لیره لم گوشه راستاوا اگر اما دیار نبولی را چاوی لکنی استا تسین سر ویندو اگر دیار نبولی را دو توانی آودیو میترز لیدن لیرا چلاک دوی لیرا و دردکوید اگر لسر پریمیره که خوب الان خوی تنظیماتی کارخانه هر دیار لیرا و پیس من دوی ویدنگه که ببینیم استام دنگه من هی ناواتم بشوی خواره و تایم لاین لوانه دو هم دا باسم کد که دبی ام خالیه ام بطالای ایره ببرین و دیاری دکن دیلیتی دکن بوی دنگه که بیت سرطا و بگه این تیر من که دیگه سر پلای بی بند شوه کمی گوره دکنه و بوی جوانتر دیار بی دتوان لیره کلیب کن دتوان یک زر اما بچشینه خواره و بوی جوانتر دیار بی گوره تریب کنه و لیره ده توانید سندین خطی دنگ لسر یک دابنه نیست دایم لسر هم خطه کرده که این خطه که آودیو یک لپشی نسره و آودیو دو ها ده توانید سندین دنگی دیگه لسر یک دابنه یا اگه بمان هوی ناوکی بگورین لیره ده توانید کلیک راز لسر یک بکن لیره ناوکی او ناوکی که پیما خوش بایی لیه من تکل نبه ناوکی بگورین یا ده توانید لیره خطه که دیگه زیاد بکن یا خطه که دیلیت بکن ها بمشه ده توانید سندین دنگ لسر یک دابنه اگر بمان هوی دانک زیاد بکنیم با نمونه لیره اد نواق ده بینین یک دانه من زیاد کرد اگر بمان هوی دیلیتی شو بکنیم باشا کلیک راز دکن لیره دیلیک ترک و دانک من کم کرده و بم شوی ها دتوانین کم زیادی هم کنیم ام دنگ خوی دنگ اکی تواوا که مکورینی بوی اما دستکاری نکنیم تنیا لسر تاوا لیره با نمونه اگر بمان هوی سر تا اکی با آرامی دست بکنه استا با اپلای کن استا بهم شوه لیره ده توانین دوگمه آلت بگرین کلیک اگ لیره بکن لیره وقت دبین خالق درست دبه هر و هر لسر تاش به همان شوه دواتر ام سر تا اپ چشین خواره و وقت دبینین لیره خطکه لخواره و بس سر دارو استا که پلای کن بمشه ویا با سرطای دنگ بمشه ویا که مزیادی ده توانی بکن ولی کتایش ده به همه شه ویا لیره بابزاین چون تاو ده بی وقت دبینین یک زی تاو ده بی لیرهش به همه شه ویا ده توانی دوگمه آل بگرین لیره خالق درست ده بی هر وحال لیرهش دیسان به همه شه ویا ام سره خواره چشینه لای خواره و وقت دبین لیره لسر و بخواره ده دنگه که لیره و لیم خطا لسر و دیتا خواره دنگه که کمتر ده بیتا و استا با جوی بینه بمشه وی با آرامی کتایی پیده اگر بمان هوی دنگه که زیادو کم کن کلیک راز ده توانی لیره بکن بونم اپسین سر آودیو گین لیره
چەندین بەرنامەی دیکەی تێدا دەتوانین نۆرماڵیزەی بکەین یا کەم و زیادی بکەین یا هەروەها لێرە دەتوانین بچینە سەر ئاودیۆ. ئەوە لێرە میکسێرێکی تاوامان لە بەردەستدایە، بەڵام ئەوە ئێمە ئێستا زۆر بە سەرەتایی باز دەکەین بۆی ئەوە لە دەرسەکانی داهاتوودا لەوانەکانی داهاتوودا دەتوانین بە وردی باسی ئەوانەش بکەین. بۆ نمونە گەمان هەوێ ئێستا لێرە دەنگی موزیکەکەم بکەینەوە لێرە لای بکەین. ئەمە لە خەتی یەکەمی بەرنامەکەماندایێت بۆیە لێرە میکسێرەکە لەسەر خەتی یەکەم میشاین دەدا وەک دەبین ئەمایان سەبزە، ئەمایان هەموو دەنگەکان دەداتەر وەک لێرەش نووسراوە میکس. ئەوە هەموو دەنگی میکسێرەکان لێرە بەتەواوی دەداتە دەرەوە. گەر ئەمایان چێشی نەخوارێ کەم بکەینەوە، ئەوە بەتەواوی هەموو دەنگەکانی کە دەچنە دەرەوە کەم دەبنەوە. بەڵام ئێستا و خەتەی ئێمان لەسەر ئاودیۆیەکە لێرە وەک دەبینن ژمارە یەک، ئێمە گەێستا ئەم ڤڵۆمە بچێشی نەخوارەوە بەم شێوەیە مثلەن مینوس هەتا مینوس دەبێین نەخوارێ. ئێستا ژێ لە بگرین کەم بووە یا دەتوانین زیاتر کەمی کەینەوە بەم شێوە یا دەتوانین زیادی کەین. لێرە یەکشمان دەبێت لە بیر بێ، دەنگەکە دەبێت لە نێوان لە سفر نابێت لە سفر تێپەڕ بێ، لە سفر بۆ لە سفر بۆ خوارەوە تا شەش دەنگێکی نۆرماڵە. ئەگە زۆر دەنگەکە بەرینە سەرێ ئێستا بە جۆی لەبرین سوور لێرە هیچ جوڵەیەک ناکات، ئەوە دەنگێکی تەواو نییە، چوڵی نییە. ئەگەر بین نەخوارەوە بۆ نمونە زۆرتر لە خوارێ بێ، لێرەش دەبینین زۆر زۆر لە خوارەیە. بۆیە ئەماگەر ئێستا من دەنگە خۆی دەنگێکی تەواوە پێویست نییە دەستکاری بکەین لەمە زیاتر یا لەم وەسەتا خەتێکەیە. ئەگەر نەچینە سەر چینەوە سەر ئێدیتینگ، ئەگەر نەچینە سەر بەشی مۆتاژی دەنگ ئاودیۆش، لێرەش دەتوانین ئەم خەتێکە لە وەسە تێدایە لێرە دەیبینین بیچێشی نەخوارێ بەم شێوەیە دەنگەکە کەم دەبێتەوە، یاگەر بەم شێوەیە بیچێشینە سەرەوە دەنگەکە زیاد دەبێت. ئەم سەرەتا یا ئەم کۆتاییە دەتوانین بە شێوەیەکی دیکەش کەم و زیادی بکەین لێرە. دەچینە سەر ئیفێکت کۆنترۆل، لێرە لەم بەشەدا دەچین سەر لێڤێڵ لێرە دەیکەین. وەک دەبین لێرە ئەگەر دەنگەکە پلایکەین لێرەش دیارە، هەتا ئەو خاڵە بوونم نەگەرە خاڵەیەک کەمێک پچێشم بۆ ولایە دەنگەکە درەنگتر زیاد دەبێ. و بەم شێوەوە لە کۆتاییشدا هەر بە هەماشەوە گەر زۆر دەتوانێت کەم و زیادیکەی چەندە لە کۆتاییەکەیدا بۆ نمونە ئێستا گەرەوە بچێشی لە ئێرە. بەم شێوە کەم دەبێتەوە. هەم دەتوانین لێرە ئەم کارە بکەین، هەم بۆی کە سەریع بی دەتوانین هەر لێرە زۆرتر بە کیبۆردە و کارانە بکەین. مەسەڵەن ئەو خاڵە بچێشین بە ولایە کەم و زیاد دەبێت، هەتا کوێ دەنگەکە کەم بێت یا زیاد بێت، لە کوێ کەم بێتەوە یا لە کوێ زیاد بێت. بەتایبەت دەگە دیکۆمنتاری دروست دەکەین بۆ نمونە لە شوێنێک دەنگەکە دەیەوێت کەم بێتەوە یا لەو وەسەتە لەو ناوەندە دەمانەوێت تا ئێرە دیسان دەنگەکە کەم بێتەوە. بەو شێوێ دیاری دەکەین. ئەم ناوەندە دەتوانین چێشی نەخوارێ بۆ نمونە لێرە تا ئێرە دەنگەکە بچێتە سەرە یا بچێتە خوارێ. ئێستا ئەو ناوەندەمان کەم کردەوە، یەکسەر دەنگ لێرە هەر بڕاق. بەڵام ئێستا لێرە دیسان دەست پێ دەکاتەوە بەبێوەی دەنگەکە بۆ بڕین. تەنیا بەم لێڤێلە کارەکانمان دەتوانین ئەنجام دەین. ئەگەر بمان هەوێت دەنگێک موزیکێک بۆ باگراوندی شعرێک دابنین، بۆ نمونە ئەوە بکەینە باگراوند، شمشاڵە بکەینە باگراوندی شعرێک، دەچین ڤیدۆیەک دێنین بۆ نمونە ئەو شعرە شێرکۆ بەکەس دێنین، دوو کلیک لەسەر ئەم فایلەکە دەکەین. لێرە ئەو شوێنێکە دەمان هەوێ هەڵی دەبژێرین لەسەرتاوە. بەڵ لێرە دەمان هەوێ
باخچەی مەهاباد بوو بە شیرین عەلەم هۆری و تا باڵی تاێرە دەمانەوێ لێرە دەنگ و تەسویر دەتوانین بینە خوارێ بەڵام ئێستا لێرە کێشەمانەیە لێرە ئەم باگراوندەی کە ئەم موزیکێکی دەمانهوێ بکەینە باگراوندی ئەم شێرە لە خەتی یەکە دەبێ بیهینە خەتی دوو بۆەوەی ئەم شێرە لە خەتی دووهمدا جێگای بێتەوە بەم شێوە بکەونە سەر یەک ئەگەر ئەمەیان یەک دەخەوا بگەڕینەوە ئەگەر ئەمەیان لێرە بێ ئەمەشیان بە هەمان شێوە شێشین دەکەونە سەرێگاوە یا دەبێ بچێتە خوارەوەی وی لە خوارەوەی ویش بێ بەم شێوەشە دەتوانین کارەکەی بکەین بەڵام ئەمە دەبێتە باگراوندی موزیکی بۆی ئەمە دەبێتە خەتی دووهەم لێرە دەبێتە ئاودیۆ دوو ئێمە ئەو دەنگی دیکە بە تەسویرەوە دێینە خەتی یەکەم بەم شێوەیە ئەمەش ئەمەیان خەتی یەک ئەمەیان خەتی دوو ئێستا دوو دەنگمان هەیە ببوورن تەسویرەکەی زۆر خراپە یەک دەخەوە فایلەکەی کۆنا لەگەڵ ئەم سکانسە ئێمە یەک ناگرێتەوە بۆیە دەتوانی کەمێک گەورەی بکەینەوە کلیک ڕاستی لەسەر دەکەین سێک تو فرم سایزی لێدەین یەک زەڕە گەورە دەبێتەوە دواتر دەچینە سەر کۆنتترۆل ئەفێکت لێرە کلیک دەکەین یە کەمێک ڤیدۆکە دێینە پێشە بۆەوەی جوانتر شاشەکەی بڕکات ئەم شێوەیە دواتر ئێمە ئەم باگراوندی موزیکە جارە دێنینە ئێرە بۆی بەردەستمان نەگرێ هەتا ئەم دەنگە چاک دەکەین ئێستا شارەکەمان هێنا خوارێ با بزانین چۆن لە شۆوە دەست پێ دەکەن کۆماری سێدارە کۆتایەکەش بە لەم بەیانیەوە لە ملەی بەرزەوە دەست بۆ خۆر برین و دای بگرینە سەر ئەرز تا ئێرە بۆ نمونە ئەو دەتوانین لێرەگەر چ دەنگەکە چ تەسویر هەروەک لە وانە پێشوو دەباسم کرد دەتوانین لێرە بە تیغ ئەمە ببڕین ئەم بەشە دێنێت بکەین یا بگەڕینەوە یا هەر بە ماوسەکە بیشێشی نێرە یەکسرا پاڵی دەڕێدەین هەر هەمان کارتەکە هەر وەکو یەکە ئێستا گوێ لەو دەنگە بگرین هەموو ماڵەکە نرخەوانین دەنگەکە باشە بەڵام کەمێک خشەخشی هەیە زالۆ سەرەتایە بە جوانتر خشەخشەکە ببڕین کەمێک بیهێن ئێرز ئەمەی زیاتر بکەین ئێستا دەنگەکە کەمێک زۆر دەنگی کامپیوتەرەکە کەمێک زیاد بکەین وەک دەبین خشەخشی یەک جار زۆرە بۆ ئەمە دەچین دەمانەوێت ئەم خشەیە ببڕین نۆیزەکەی بگرین یا دەنگەکەش کەمێک ساف بکەین دەچینە بەشی ئێفێکت لێرە لێرە دەنووسین دێن نۆیز ئەم ئێفێکتەی پێ دەدەین ئەم ئێفێکتە دەدەین بە دەنگەکە ئەگەر لێرە لە بیرتان نەبوو لەم بەشە ناوی ئێفێکتەکان ئێفێکتەکەتان لە بیر نەبوو سێرسیکەن دەتوانم بچنە لێرە ئاودیۆ ئێفێکت لێرە چەندین فۆلدێری دیکە دەکاتەوە بۆ نمونە ئێمە کارمان بە نۆیزە لێرە کلیک لەسەر ئەم فۆلدێرە دەکەین لێرە بەم شێوەیە دەبینین دەیکێشینە سەر دەنگەکەی لێرە یەک جار زۆر ئێفێکتی دەنگی تێدایە بۆ یاگەر ناوەکانی ئەمزانین لێرە سێرسیکە زووتر دەیبینیەوە دواتر دەچینە سەر لێرە ئێفێک کۆنتترۆل وەک دەبینین نۆیزەکە ئەو ئێفێکتێکی پێماندا ئێفێکتی نۆی ساتۆ تەئێرە هەر خۆی ئۆتۆماتیک کە پێمانداوە کەمێک دەنگەکەی گرتووە بزانین خشەخشەکە کەمچەند کەم کردوێتەوە کەم بۆ تاوە خشەخشەکە بڕێت بەڵام لێرە دەچینە سەر ئێدیت پەنجەرێکی دیکەمان بۆ دەکاتەوە لێرە وەک دەبین لێرە خۆی چل لە سەدی کەم کردوێتەوە بۆ نمونە گەر بکەینە سەد لە سەد سەد دەرسەد کەمی کاتەوە جاوجار گوێ لێ بگرن هیچ خشەیەکی نایە هیچ دەنگێکی نایە دەنگی کامپیوتەرەکە بڕێت کەم بکەینەوە کۆماری سێدارە بەم شێوەیە هەموو خشەخشەکەمان بڕێ ئێستا ئەگەر ئەمە بەتەواو زیاد بکەین ئەمڕۆ لە نێوان قسەکاندا زۆر دەنگەکە خشەکە نایە بەڵام لەو بەتاڵایەدا بۆ نمونە خشەخشەکە دەبیسین ئەگەر تاو بیگرینەوە سەد دەرسەد ئەمڕۆ هیچ خشەیەک نایە لێرەش دەتوانین بەماشۆ دەنگەکە زیاد بکەین یەک دقە بریندارە و بەم شێوە هەتا وێکی سووری لێ چۆڕێت یا دەنگەکە ئەگەر لە خوارەوەش بێ خۆی
همو درخته کان بون بدر هنا تنگه که تواوال نیوان صفره بلان پیویز نکه زوری زیاد بکن لیره سور ده بیدو نه بیل صفر تیپاره لنیوان صفر و شر زور باشه بوم دنگه استا نویزه که من گرد صد لصد درش داد سندین بشی دیکی تیده که اوانا ایما درسی سرطایی دلین و لدوائی دا که گیشتین درسی دیکه دوانه دیکه اما نبا بوردی بازده که این استا اما تانیا ویستمان نویزی ام دنگه بگرین که مک صافی بکن کماری سداره امرو با برینداره و استا دنگه که توا و عملاده بین اگر بسینا سر آودیو هر وقت باسم کد لیره دا میکسیری که تواوی تیدایا و لیره چندین بشی دیکی تیدایا لهر خطه دا دیر اگر ام سپیای دیار نبوده تو این لیره ام خطه چوکه بم شوی کلیکین و درکه لیرش به همان شوی دا تو اینیم سین هر او افکتی نویزه که پیمان دا لیرش ببینه و پیدن بلا هم بونم اگر لیره پیبدین همو او دنگانه که لو خطه دانا همو نویزی همو یانده گره بای پیوسته یک اک پیام دین بای بزاین بشو من داو بشو من نداو و هر و هلیرش بشی دیالوگ مانه بشی موزیک هیا بونم اگر مثلا لسه دیالوگ کلیک بکن لیره اگر من ها مثلا او دنگه وکو دنگه که رادو یلی بکن با او دنگه راد استا پلای کن بریدارو حتاوی چی سوری لیا چوار دنگی کم تیره که اگر یک زر زیادتر که این رنگ بزرانتر امان درکه همو درخته کن بون به در هنر هم دنگه دنگی رادیوه و بلیره افکتی رادیو من پیداوه اگر من هی افکتی تلفونی پیبدهیم بونو من کسی لپش تلفون و بزانه هنه و شعره لپش تلفون دخوانه تا همو شقا مکان هر سامنه تسلپیان امرو لروشالاتی ورات کما بم شوه یا چندین افکتی جورا و جوری دیکه لیره ده هن که ده توانین مکاریان بینین ولا اینده ده لده هاتو ده امرو لروشالاتی باوردی باسی امانش دکین یستا اگه بگره اینه واسر منتاجی دنگه کن بتوانین همو مالکان ارخوانین همو شقا مکان حرصان تسلفیان نه یستا دنگه کمان تواوا لیره لیره هر وقت اوی پیشتر باسم که دتو اینم دنگه یک بینی نخواره بوی به هواشی دست بیب کام خشخشی که میتواز بردر همشه وام کماری سداره و الان کتایش دا زنگ کتایی که چون تاو ده بیر این سر ارس یعنی مشهره که دور رجه متاون دا تنیا بکاری دینین استاد من های باگراوند یک موزیک یک لبنم شهره دابنین دینین او موزیکی که هر او موزیکی قال مرای هم شمشاله هم دینین بندنگی مامستا شرکو بکس بمشیو هم ایست اگه پلای کن ابزام او هر لابم دنگه که لسر را بینین و با بسی نسر پروژیکت دنگه که دیر بریو مانا هر آماده یه بتوای بیششین خواره دینین بن او دنگه دای دنین ولو سرش کمی دکین و باب اندازه یک بن یاد توانین هر وقتم باو تیغا لیره ببورن راست نو دیاری بکین ام باشا دیلیت بکین لیره استا دو دنگ من هیا با استا پلی انکین هر دو دنگ که بیاک و دین امرو با لزور اگر کانالکان یا لیوتوب اش داده بینین موزیکی که با باگراوند شعر یا دیکومنت یک دانه و موزیکی که زور زور لسره یا به تواوتی جد لشتکان نابه بایا و زور زور مهمه که دبی زور دقیق که ایلی سر کنیم بایی بتوانین هم موزیکی که هبید هم لشتکان حالی بین یعنی اسلام اگه جد لو شعره در گرین اگه بمشوه به لیتی نگه این چون که موزیکی یک زر بریندارو حتا ویچی سوری یا چاره تو بایا استایما دبی ام دنگه تنظیم کن کمی کن و سرطا هر دین لم هر وقتم لیره کلیک دکن لیرش دکمه یال دارن اما دیچه شین خواره بایا موزیکا با احرامی دست بیب که سرطا کماری سداره
هر و هر لکوتایش ده هر بهمان شیوا بونمونا آل دا گرین لیره کلیک دکین و هر و هر لیرش کلیک دکین اما ده چشین خواره دنگه که با عرامی توابیت لی برزوا دز و خور بریم دای بگرین سر از استا هم لو کوتایی هم لا سرتا دنگه که من کم کرده و بلام استا اگه من هاوی او دنگه کم کینه و دنگی شعرکه بتواتی دست دتوانی هر ام خطه وسطی بچشی نخواره وقت دبینین چند رسات کم بوا استا با جوی بلینیا قامت سرپیان امرو لروشالاتی وراته کما کم بوا یا لیره دتوانی لیره امه که موتی کن بو نمونه دنگی شعرکه بگرینه و استا دنگی شعرکه من گرتوگه پلای که انتانی دنگی موزیکه که ده بم شوایا دواتر دو تو امسی نسر آودیو تنظیم میدن لیرا هر وقت من استا باگراوندی موزیکه که من لخطی دو هم دایا ایما لیرا نا به خطی یکم دست کاری بکن اگر خطی یکم دست کاری بکن او خودی شعرکه کم دبیتا چون که شعرکه لخطی یکم دایا ایما لسر خطی دو هم استا کرده کن آودیو دو لیرش آودیو دو دو تو این لیرا اپلای کن اما زیاد کن یا بم شوا کمی کینوا استا دنگی شعرکه بکینوا سلفیان امرو لروشالاتی ورات کما پولی خوتی سو لزنگانوا لسر سیداره و حل فریمون شک جن گوارتا و کردستان استا تواوا یا گب من هوی موزیکه که بگرینه و هر لیره هم ایمالی داده این استا دنگی موزیکه که نما خود رسوره کن الان ایمه گمه او چی آیانه این کنا جوزه نوا دنگی موزیک نیا چون که گرتو معنه تاو لیره ایمه گروی او شعرانه کوشید ناکن بله گرین گر که جوگر ایا بینر به تواواتی لوشت تیه بگاد که که ما باستی سرکی ها او دیگه که باگراوندی موزیکه ده بشوی که آرام و لسر خوبه دیار او درسی او وانه که ما باستی ده که این تنیاش لیکی سرطایی ده نه وکو فیرکاری ها باقی دیگه ده که بیت سر خودان وکو هنر وایه تو ده به هنری خود بکر بینی و بشوی که منظم و تنظیم کارکان لنزام ده نه به حلو پلی تدابه به چون که تو که حالا یک لیره بکی اگر تو اتر با وردی چایی پیدا نخشی دیره تو کز نایی بینه لوانه یاد تلویزیون بلاو بیتا بدر هنر همو مالکان الخوانین همو شقامکان حلصان تسرفیان امرو لروشال و هر و ها لیرش به همان شیوه دنگه کش بم شیوه یلی بکین با دنگی ما مستشیر کو بکس هیچ لیره بینی نخواره سبر بریم دایی بگیرین سر از بم شوه کتایی پیده یست این باگراوند یکی موزیکی من بوام شعر دانا با جول شعر که بگیریم کماری سداره امرو با برینداره و حتا ویچی سوری لیا چواره تا همو درختکان بون به در هنر همو مالکان الخوانین همو شقامکان هلساونه تسرکان امرو لروشالاتی وراتکما پولی خوتی سو لزنگانه و لسر سیداره و حلف ریونو شق جن گراونه تاو کردستان کوت رسورکان الین ایمه گمه او چی آیانه این کنا جوزینه و ایمه گروی او شعرانی کوشگ ناکن ایمه لنسلی او باوزانین کنا نوشتینه و امرو کتر سورکان به ازگاری گراونته و ناچنه و تاران کتر سورکان الین کماری سیداری اسلامی خوار بوته و بلام ایمه تازه و آخری چین لملی برزه و دست با خور برین و دایی بگرین سر ارز
خلا برزان وانه امزارش من کتایی هات تا وانه چی دیگه هر شاد و سرکوتو بند.